شمشێرەکەی لە دەست داوە، ئیدی کاری تەواوە. شەڕێکی خراپ نەبوو شەڕێکی خراپ نەبوو من شەڕی گلادیاتۆرەکانم زۆر پێخۆشە ئەگەر ئەمفی تاتر نەبێ نازانم دەبێت چۆن سەرگەرم بم. خراپ نەبوو. تیرهاوێژەکان. دەبینی کە بە قسەمان ناکات بێ ئەمری دەکا. تا ئێستا وەها قارەمانێکم نەدیوە. خاوەن شکۆ، ئەمە دلێرییە نەک بێ ئەمری. ئەو ئارام دەکەم. ئەو بسپێرە دەستی من. بەڵام ئەم بێشەرمیەی ئەو ئەوانی دیکەش سەرچڵ دەکات جەنابی ڕاوێژکار. نیگەران مەبن. من لەم ئەسپە سەرکەشە کۆیلەیەکی گوێ لە مەشت بار دێنم. ئاخرەکەی چی؟ ئەو ئاخرەکەی دەبێ هەر لەم مەیدانەدا بکوژرێت. نا خاوەن شکۆ دیوکلەتیانوس. ئەو دەبێ سەدان گلادیاتۆری بەهێز و لێهاتوو بار بێنێ قوربان. ئەو بسپێرنە دەستی من تا دەیان گلادیاتۆر بە ئێوە بدەم خاوەن شکۆ. باشە. خاوەن شکۆ دیۆکلێتیانوس ئێوەیان بەخشیوە. درود بۆ خاوەن شکۆ دیۆکلێتیانوس. درود!